زۆر سوپاسی بەڕێزتان دەکەم، زۆر سوپاسی حکومەتی هەرێمی کوردستان دەکەم و زۆر سوپاسی دژەتی هەولێری هەرێمی کوردستان دەکەم کە شەو نخونی دەکەن، شەو ڕۆژ لەو هەولێرە دەگەڕێن. هەر ناحەزێک هەر تێک دەرێک لەو هەولێرە بێوێ، ئەمن و ئاسایشی هەرێمی کوردستان تێک دەبە، زووترین کات دەستگیری دەکەن. ئەمە ئێستا لەسایر سەریوان کابرایەکی کاسبین لەو هەولێرە شەو ڕۆژ ئیشێ دەکەین، زۆر بەسەربەستی، زۆر بە ئازادانە ئیش خۆمان دەکەین بەبێ ترس لەسایر سەریوان. زۆر زۆر خۆشە، زۆر مرتاحین بەڕاستی لەسایر سەریوان. ئەمە باش دەزانین ئەوانە شەو نخونی دەکەن، شەو ڕۆژ ماڵ و منداڵیان بەزی دەهێلن، بە ژێژنان، بە جومعان، بە عوتڵان، بە هەموو کاتێکی ئەوانە شەو ڕۆژ لە پشتەوە پیکە بیدایان بینم، زۆر زۆر دەست خۆشیان لێ دەکەم کە دەبینم بەو سەرمایە خەڵک لە دیار سۆبەی دانیشتی لەسایر سەریوان ئەوان لەسەر پیکەبی دەگەڕێن، کون بە کون، شار بە شار، لەو گوند و دیهاتانە دەگەڕێن لەوەی بەس خەڵکەکە بە ئارامی بژی. ئەوە لەسایر سەریوانە. کوردستان وا جوان و ئارامە لەسایی ئەوانە. دووبارە سوپاس بوو سەرۆکی حکوومەت، بوو ئەنجومەنی ئاسایشی هەرێمی کوردستان، بوو دژە تیروری کوردستان کە شەونخونی دەکەم، بوو پاراستنی گیانی تاک بە تاکی هاوڵاتیانی هەرێمی کوردستان. واللهی باشترین ئارامیمان هەیە. تەبعەن کوردستان لەسایەی ئەوانەوە بەرەو خۆشگوزەرانی دەچێتن. هاوڵاتیان لە دەرەوەی هەرێمی کوردستان، لە شارەکانی تری عێراق، لە دەرەوەی وڵات سەردانی هەرێمی کوردستان دەکەن. یعنی بەڕاستی ئەو ئارامیەکە هەیە، بەڕاستی جێگای شانازی و ئێمە دەستخوشی لەوان دەکەین و سوپاسیان دەکەین. واللهی بەنسبەت هێزەکانی ئاسایش و دژە تیرۆر دەستخۆشیەکی بێپایانیان دەکەین و بەنسبەت ئەو ئەمانەی لە لێرە لە هەولێر هەیە، خاصەتەن لە هەولێر، یعنی بەڕاستی ئەو ئەمانەی لێرە هەیە لە هیچ شارێکی عێراق هەتا ئێستا نەبووە و ناشویتن. سوپاسی بێزانیان دەکەین و شەو نخونی لە بۆمە دەکەن و ئەلحەمدوللا دەستخۆشیان لێ دەکەین. وەڵڵا بەنسبەت ئەمە بەرەبەیان نییە، ئیسکان زۆربێ زۆری دوکانەکان ئیسکان 24 کاژمێرە، یعنی هەتا ئێستا ئەلحەمدوللا هیچ ئیشکالێک نەبووە و زۆر سوپاسیان دەکەین، دەستیان خۆش بی. وەڵڵای من چاوی یەک بێشم ئازەکەم، خورامی چاوی هەر هەموویانم، هیوادارم سەرکەوتوو بن ڕێزی تایبەتیانێ. بەڕاستی ئەوانە نەبن، ئەمەش لەو ئارامیە ناژین.